خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دکتۆر یوسف گۆران وەزیری خوێندنی باڵا کۆنگرەیەکی ڕۆژناموانی ئەنجامدا و ڕایگەیاند لە ساڵی خوێندنی 2014-2015دا زیاتر لە 34,000 خوێندکار لە زانکۆ و پەیمانگاکاندا وەرگیراون. وتیشی ئەو بارودۆخە ئابوورەی ڕووی لە هەرێمی کوردستان کرد بارگرانیشی زۆری کردە سەر زانکۆکانیش. لە هەمان کاتیشدا زۆری ژمارەی خوێندکارانی هەرێم فشارێکی دیکە بوو لەسەر زانکۆ و پەیمانگاکان. لە بەشێکی دیکەی کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بۆردی باڵای لێکۆڵینەوەی زانستی لە هەرێمی کوردستان ڕاگەیاند. ئامانج لە دامەزراندنی ئەم بۆردەش هەندانی لێکۆڵینەوەی زانستیە لە کوردستاندا. لەبارەی خوێندنی دکتۆرە لە هەرێمی کوردستان دکتۆر یوسف گۆران ڕایگەیاند ئەم ساڵ وەزارەتی خوێندنی باڵا بڕیاریدا پرۆژەی خوێندنی دکتۆرە دەست پێبکاتەوە. بۆ ئەوەش ڕەچاوی پاراستنی کواڵیەتی خوێندن لە زانکۆکان کراوە. زیاتر لە 32,000 خوێندکار و کتابی وەرگیراون. بەڵام جیاوازی ئەم ساڵ لەگەڵ ساڵانی تردا ئەوە بوو کە جگە لەوەی کە ئێمە ملزم بووین بە وەرگرتنی خوێندکارانی هەرێم هەندێک التیزاماتمان هاتە سەر بە وەرگرتنی خوێندکارانی دەرەوەی هەرێم و ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم. ئێمە هەوڵماندا لەو ماوە زۆرەدا بەشی هەرە زۆری ئەو هاوڵاتیانەی خۆمان، ئەو خوێندکارانەی خۆمان، ئەو قوتابیانەی خۆمان کە لەو ناوچانە بوون بیانهێنینەوە و شوێنیان بکەینەوە لە زانکۆکانی هەرێم. سەد مەقعەدی خۆڕایی تواندرا لە هەندێک زانکۆکان وەربگیرێ بە سوپاسەوە سوپاسی ئەو زانکۆیان ناکەین. ئەم بۆردەی کە دروستمان کردووە کۆمیتەیەکی ستراتیجی نیشتیمانیە هەوڵدەدات بۆ هاندانی بواری توێژینەوە لە کوردستاندا بۆ گەشەپێدانی بەرچاوکردنی ئەو تەتەوڕە تەکنۆلۆجیایی کە ئێستا لە دنیادا هەیە. لێرەوە ئیعلانی یا ڕاگەیاندنی تەواوبوونی پرۆژەی نوێی خوێندنی دکتۆرا ئەکەین کە ئەم پرۆژەیە ڕەچاوی هەندێک لایەنی گرنگی خوێندنی دکتۆرای کردووە. یەک، پاراستنی کواڵیتی خوێندنی دکتۆرا لەسەر ستاندارتە جیهانیەکان و گرنگیدار بە هەندێک لایەن کە پێشتر گرنگی پێنەدرا بوو. و هەروەها لێرەدا وامان کردووە کە ئەم سیستەمە هەلی زیاتر بۆ خوێندکارانی ناوخۆی هەرێمی کوردستان بکات. پێویستی هاوڵاتیان بۆ سوتەمەنی لە وەرزی زستاندا زیاد دەکات. ئەم ساڵیش جیاواز لە ساڵانی پێش و کێشەی کەمی نەوت لە کەرکووک چارەسەر کراوە. هاوڵاتیانیش ئاماژە بەوە دەکەن پرۆسەی دابەشکردنی نەوت بەم سیستەمی ئێستای باش و گونجاو بەبێ هیچ کێشەیەک بەشە سوتەمەنی وەردەگرن. هەروەک لقی کەرکووکی کۆمپانیە بەرهەمەنەوتیەکانیش بەپێی بەرنامەیەک مانگانە 50 لیتر نەوتی بۆ هەر خێزانێک دیاری کردووە. لەگەڵ هاتنی وەرزی سەرما و سۆڵەدا دابەشکردنی نەوتیش لەلایەن لقی کەرکووکی کۆمپانیای بەرهەمە نەوتیەکانەوە بەردەوامە. هاوڵاتیانیش لە پلانی ئەمجارەی دابەشکردنی سوتەمەنی ڕازین و ڕایدەگەیەنن. دابەشکردنی سوتەمەنی بەتایبەت نەوتی سپی بەم پلانە کارئاسانی زۆری بۆ هاوڵاتیان کردووە. من لە مودەی 5 دقیقە هاتوومە نەوتەکەم وەرگردووە، بڕی 50 لترە، ڕقم 3 دەڕوات. بەڵام بەنسبەت نەوتەکە خۆتان نەزانن سەرما و سۆڵەی زستان ئەمساڵ بەخەستی دێت و هەموو وڵاتەکانش باسیەکەن. بەڕاستی 50 لتر هیچ نییە بۆ هاوڵاتی. سڵاو لێبێ. سلام لە تۆ بێ قوربان. ئاغا جان، ئەگەر پێم بڵێ سەرەی نەوت چۆنە، تۆ چەندێکە هاتووی وا نەوتەکە پڕاکە؟ من 2 دقیقە هاتوومە. ده دقیقه هاتوم و استس رای نوتکه مرگت بجوانی و بیس ازاد بل براسی دو زاره دیم ببیس را ببیس شیک زور طبیعی دیم نوتکه مرگم ایسا هموی دو دقیقه نابی تقیبا ناتوما پاری اوش 9,000 انت نازم زوره کما من توجات زاره بلا زوره الحدی یعنی 9,000 زوره با نوتکه چوکه کما دو زل کانونی بلا باشه باشه ورگرت نگهی. لباره پلانی دابش کردنی نوت بسر هاولاتیان ده بەڕێوەبەری لقی کەرکووکی دابەشکردنی بەرهەمە نەوتیەکان ڕایگەیاند 50 لتر نەوت پشکی مانجەکە بۆ هەر خێزانێک و بە مەبەستی ڕێگرتن لە هەر کارێکی یاساغ و ناقانونیش بەردەوام چاودێری لەسەر گۆڕەپانەکانی دابەشکردنی نەوت هەیە. هەساینە بە دابەشکردنی نەوت لە وێزەکانمانە لەگەڵ بنکەی دابەشکردنی نەوت لە شاری کەرکووک. تەبان نەوت هەیە لە هەموو بنکەکان، لە هەموو وێزگەکان. خۆتانی جدیتان ئەمڕۆ تەبان لەگەڵ ئەو سەرماییە، ئەو مەوجەی سەرماییە وا لەسەر کەرکووک و هەموو شارەکانی هەرێمەوە و هین بووە، دیتان دابەشکردنی نەوتون بە شێوەیەک ڕێکوپێک
قد غيش نية لهم شونيك برا نوتكيش بوهمو خيزانيك منجالترا لبوهمو خيزانيك تابا شكري بشيو جوان ومشرفين ماني شيء لسر همو وزغا كان باپی پلانی لقی کرکوچی دابش کردنی بر همه نوتی کن. روزانه 500 تا 600 هزار لیتر نوت لرگی گورپانکانی دابش کردنی سوتمنی و ددرین با هاولاتیانو. هر خزانه کش بری 50 لیتر با منج یک برده کود. هاولاتیانیش اماجه هم باو کرد. ام پلانه کراسانی توابی بویان کردوا. لورگرتنی بشا سوتمنی دا. دریا کامران، کانالی آسمانی کرکوک. مكتبي كاري جماوري مراسمي رزليناني